بەناوی خوای گەورە و میهرەبان ڤیدیۆیەکی پرسوود و گرنگ بۆ ئێوەی بەڕێز خۆتان نەزانن دارەکانمان ڕەشبوونەیەک لە کاتی بڕینا پێوەی دیارە بێ و دار وشکە بێ گوێزەکانمان زۆری وشک بوو دارەک سێوەکانمان زۆری وشک بوو کاتێک کە یان بڕین با وەختی خۆی بێت یا کاتێک کە یان بڕین با دەرمانێکی دژە بەکتریا یا دەرمانێکی دژە ئاوی زۆر لەسەری نەمێنێتەوە کۆمەڵێک کرمی حەفار نەچێتە ناوە کۆمەڵێک نەخۆشی نەچێتە ناوە زۆر دارەیە بەدەستی خۆمان لە ناوێ بێت ئەم دارەی کە ئێوەی بینن دارێکی سێوە سەیری ڕەشاو کەن سەیری دوایی کە ئەمە بڕاوە خۆر چۆن پشتی سوتانووە فەرموو ئەمەش دیوی سێبەرەکەی ئەگەر سێری بکەن دیوی سێبەرەکە دیوی خۆرەک باش ئێمە زۆر لەم کوردستانە داری جەزرە وەسەتیەکان و دارە گەورەکانمان ئەبڕین و بەڵام خۆمان بە ئاواتۆین ئۆکسجینی هەڵمژین یا بە دوور لە دارە بەریەکان ئەوەی من لەسەر گوێز قسەکەم چکی گوێزەکانی هەورامان و گوێزەکانی کوێستانەکان نەمان هۆکار زۆرە کەشوهەوای نالەبار ئەو ئاوەی کە زوو خواردێتی لە کانیا و بەردەڵان و بەفراوەکان ئێستا نەما گوێزە گەورەکەش ئاو نییە هەڵی مژێ دەقەکانی سەرەوە پڕی ناکات و ئاوەکە شیەکە وشکە بێ و بەرەبەرە ڕەشاو دەرەدا بۆ خوارم یا لەقی بڕینی دەستی خۆت کەواتە حەزەکەم لەسەر ئەم گوێزە شتێکی گرنگ بە ئێوەی بەڕێز باس کەم بەڵام ڕەحمەتی خواتان لێبێ ئەمە شێرکەن ئەمە زۆر کە سوودی لێبینێ من پەیجم دانە ناوە خەڵک بەم ناسێ من پەیجم داناوە بۆ قیامەتم کار کەم جار ڕەحمەتتان لێ بێمە شێرکەن ئەمە زۆر گرنگە چکە دارەکان بەدەستی خۆمان بەعزێ جار لە ناویانە بین ئەم بەیانێ من ئەم دارگوێزەم بڕیوە تقریبەن سەعاتی سەعات و نیوەکە سەعاتێکە بڕاوە ئەم دارە ئەوە تا ئەمەوێ بیکەم بە چەتری چکە من ئیش لەسەر داری چەتری یەکەم گوێزێکم ناوێ 50 مەتر بڕوە ئەمەوێ ئەو 50 مەتر یا ئەو 20 مەتر یا ئەو دەمەترە بە ئیتیجای عەرزابی بەم ئەم گوێزە بڕا سەعاتێ لەمەو پێش سەیری ئەو ئاوەکەن کە هاتە خوار و ئاساری ئەو ئاوە ببینن ڕەشی ئەو ئاوە بن کە من بڕیومە و کاتی نیە و سەیری کەن بەڵام من ئیشی لەسەرەکەم من توێژینۆ ئەکەم لەسەری دوایە ئەم گوێزەتان پیشانەیەم کە کاتێک بڕاوە دارەکانی دراوسێمان گوڵی کردووە ئەوە لەوبەرۆ هەرمێ گەڵای کردووە ئەوە گوڵی کردووە بەڵام من هەڵساوم ئێستا ئەم دارم بڕیوە ئایا من بۆچی بە شوێن ئەو دارە ئەڕۆم کە ئێستا من وەختی نەبوو بڕیومە لەبەرەوەی ڤیدیۆیەکی دووەم جاریش بۆ تۆی بەڕێز بکەم دارەکە بێ لە کاتی خۆیان ببڕێ من دارگوێزێکی خۆم خراپەکەم بۆەوەی بە هەزاران خەڵک لەو بڕینە ڕزگار کەم چکە زۆرێکی ئێستا پەیوەندیم پێوەکە دارەکان ببڕم وەختیشی نییە ئەوە ئەگەر لەم کاتانەی بڕم ئەو دارە زینووی نەبووە تۆ و ئەگەر ئەو دارە ئەو ئاوە نەیەتە خوارۆ بەچی تۆی پێتێگەێنم بڵم سەیری کە کەواتە من تەسحێم داوە بەخۆم بۆ دارگوێزە لە ناوی بەرم بەڵام بە ئیزنی خوا لە ناو ناچێ کە من هەر ئێستا بەم شێوازە برینەکەی پێچ ئەوە سەی ڕەشاوکەن کە هاتۆتە خوارۆ وە سەی ئاوە تازەکەشکەن سەیک ئەوەش ئاوە تازەکەی ئەها بابزانێ کەواتە با ئێمە دارەکان کەی بڕین هەمیشە ئاوا دەرمانێک وەکو چۆن پەنجەیەک ئەبڕێ دەرمانێک بۆ یاخێک دژە بەکتریا دژە کەڕوو دژە سەرماو گەرما با ئەم برینەی پێپێچی حج زەرەیە ناکرێت ئەڵم شێوازە ئەو کاتە لە هەموو شتێ پارێزراوە هیچ فەرقێ ناکە کە یەک تۆس ڕەنگ و بۆیە من لێرەوە ڕێز و حورمەتم هەیە بۆ ئێوەی بەڕێز هیوادارم سوود لەو دارە ببێریێ و شێری ڤیدیۆکەش بکەن با خەڵکێکی زۆرە ئەم شێوازە تووشی ئەم نەخۆشیێ نەبێ ئەوەش سەری بڕاوەکە ئەوەش لای خۆری ئێواران کە نەخۆش کەوتووە لێرەوە ڕێز و حرمەتمەیە بۆ چاتان ماچەکە